بەشداری هەشت یانە و بۆ یەکەم جار لە مێژووی هەرمی کوردستان پاڵەوانی تۆپی تێپەڕبوویی یانەکانی عێراق بۆ ئاستی کچان دەستی پێکرد و ماوەی چوار ڕۆژ بەردەوام دەبێت لە هۆڵی وەرشی فەرەنسۆ هەریری یاریەکانی پاڵەوانی تۆپی تێپەڕبوو واتە کوڕا عابیرا دەستی پێکرد کە یاریەکانی بە سیستەمی دوو دۆڕان ئەنجام دەدرێت و دوو یانە دەگەنە یاری کۆتایی لە یاری دەستپێچی پاڵەوانیەکەش تیپی کچان یانی هەولێر بە ئەنجامێکی خراپ بە تیپی ئیمامی شاری کەربەلا دۆڕا بە ئەنجامی حەفدە گۆڵ بەرامبەر دە گۆڵ کچە یاریزانەکان یانەی هەولێر دەڵێن بەهۆی کەم ئەزموونیمان لەم یاریەدا نەمانتوانی کۆنتڕۆڵی ئاست و تەرکیزمان بکەین لە بەرامبەردا کچان یانەکانی دیکەی عێراق ئەزموونی ناوخۆیی و دەرەوەیان لەم یاریەدا هەیە بەڕاستی لە کوردستان ئەو یاریە شتێکی نوێیە دوو لەحوەیە تێکەڵە هەم لەلایەنی باسکە و هەم لەلایەنی تۆپی دەستیشەوە تێکەڵە بە هیوای سەرکەوتن ئینشاءڵڵا زیاتر و زیاتریش پەرێ پێدەدرێت لە یاری دووەمی پاڵەوانیەکە کچانی قەڵای تورکمان تۆڵەی هاوشارەکەیان کردەوە و بە ئەنجامی نۆ گۆڵ بەرامبەر شەش گۆڵ لە کچانی خاڵسیان بردەوە دوایەوەی ساڵێک لەمەوبەر لە ڕێگەی خولێکی پراکتیکی ئەم یارە بۆ یەکەم جار بە وەرزشکارانی هەرمی کوردستان ناسێنرا ئێستا سێ تیمی شاری هەولێر لەم پاڵەوانیە بەشدارن ئەوانیش یانەکانی هەولێر کۆلێژی پەروەردەی وەرشی و قەڵای تورکمانن لە پاڵ پێنج تیمی شارەکانی ناوەڕاست و باشووری عێراق والعراق هو من مؤسسي هذه اللعبة على مستوى الوطن العربي والعالم العراق يشغل منصب عراق لدى مزرنراني أمياريا لسر آسي ولاتاني عربي وجهاني بوستي شيئتي نيو دولتي أمياريش بشي عراق و لسر آسي بالوانتي نيو دولتي كانيش خواني هش مدالي زورا وزورن بەڵام ئەمە جاری یەکەمە کە ئەم پاڵەوانێتە لە هەرێمی کوردستان ئەنجام دەدرێت شێوازی یاری تۆپی تێپەڕبوو لە نێوان هەردوو یاری تۆپی باسکە و تۆپی دەستدایە لە ئێستادا لەسەر ئاستی جیهان جگە لە هەژدە وڵاتی عەرەبی شەش وڵاتی جیهانیش تیپی تایبەت بە یاری تۆپی تێپەڕبوویان هەیە و وڵاتانی عێراق و ئوردن دامەزرێنەری ئەم یاریان لە وڵاتانی عەرەبیدا و لە ساڵی 2004ەوە یەکێتی تایبەت بەم زۆرە یاریە هەیە بەڵام یاریەکە تاکو ئێستا لە ئۆلۆمپی باوەڕپێکراو نییە ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر